بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء وخاتم المرسلين محمد وعلى آله وصحبه وسلم. ربنا هب لنا من لدنك رحمة وهيئ لنا من أمرنا رشدا. ربنا أرنا الحق حقا وارزقنا اتباعه، وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابه. ربنا اغفر لنا ذنوبنا وإسرافنا في أمرنا وثبت أقدامنا وانصرنا على القوم الكافرين. آمين. بینەرانی و بیسەرانی بەڕێز و خۆشەویست، مسلمانانی ئازیز، سەلام و ڕەحمەتی خوای پەروەردگار بڕژێ بەسەر هەموو لایەکماندا. خوای پەروەردگار عاقبەت خێرمان بکە، سەربەرز و سەرفرازی دنیا و قیامەتمان بکە، داهاتوومان لە ڕابردوومان باشتر بکە، بە مسلمانی بمان ژێنێ، بە مسلمانی بمان مرێنێ، بە مسلمانی زیندیمان بکاتەوە ئینشاء الله تعالی. خۆشحاڵم کە لە بەرنامەکەتان، بەرنامەی ڕامان بە خزمەتان دەگەمەوە. خوازیارم خوای پەروەردگار بە گەورەی و عەزەمەتی خۆی ئەو بەرنامەیە بخاتە تەرازووی چاکەکانمان و تەرازووی چاکەکانمانی پێ قوڕسکاتن. خۆشەویستان، لە حەڵقەی ئەمڕۆی بەرنامەی ڕامان هەڵوەستە لەسەر دەستەواژەیەکی دیکە دەکەین لە قورئانی پیرۆز کە خوای پەروەردگار تەبارەک و تەعالا گرنگیەکی زۆری پێداوە و لە ئەتوانم بڵێم بەشێکی زۆربەی زۆری سوورەتەکانی قورئان، ئەگەر نەڵێم لە هەمووی، لە بەشێکی زۆری سوورەتەکانی قورئان دووبارە بۆتەوە و لای خوای پەروەردگاریش تەبارەک و تەعالا سەنجی مەحەکە. لای خوای پەروەردگاریش سەنجی مەحەکە. لەبەرەوە ئەو خەسڵەتەی کە خوای پەروەردگار تەبارەک و تەعالا ئەو گرنگیەی پێداوە لە ژێر ناوی تەقوا، خوای پەروەردگار تەبارەک و تەعالا بۆمەی ناردووە کە نازناوێکە بۆ خەڵکانێک کە خۆ دەپارێزن لە گوناه و تاوان و قۆڵی پیاوەتی و مەردایەتی و ژنایەتی لێ هەڵدەکەن لە عیبادەت و خواپەرستی و دینداری. هەر شتێکە خوای پەروەردگار تەبارەک و تەعالا پێی خۆش بێ ئەنجامی بدەین و هەر شتێکە خوا تەبارەک و تەعالا نەهی لێکرد بێ، پێی ناخۆش بێ، ڕقی لێ بێ، خۆی لێ پارێزین، ناوی لەو جۆرە خەسڵەت و سیفەتە ناوە تەقوا. طبعاً بەس کەلیمەی تەقوا 103,000 دووبارە بۆتەوە لە قورئان، بێجگە لە سیغەکانی کە یەتەقی، متەقی ئەوانە، ئەوەش بە چەند شێواز و بە چەند جار دووبارە بۆتەوە لە قورئانی پیرۆزدا کە کەلامی خوایە تەبارەک و تەعالا. خۆشەویستانی خۆم، مەسەلەی تەقوا پێناسەی زۆری کراو، من ئاسمە سەر پێناسەکان، بەڵام یەک شت گرنگە ئەگەر بتوێ بزانی داخوا ئەتۆ لە تەقوادارانی یانەوەتە هێشتانەکە تەقوا دروست نەبووە، پارێزکاریت بۆ دروست نەبووە. ئەو شوێنانەی کە خوا تەبارەک و تەعالا پێی خۆشن تەواجودت لێی هەبێ، ئەگەر خۆت لەوێن دەرێ بینیەوە، ئەو شوێنانەی کە خوا پێی خۆشە عەبد و بەندەکانی خۆی تەواجودی لەوێن دەرێ هەبێ، خۆت لەوێن دەرێ بینیەوە و تەواجودێکی باشت هەیە، غیاباتت نییە لەو شوێنانە و ئەو شوێنانەی کە خوا تەبارەک و تەعالا ڕقی لێیەتی کە عەبد و بەندەکانی خۆی لەوێ ببینێ، حوزورت لەوێن دەرێ نییە، ئەسڵەن هەر پێیان نازانی، هەرەگە بەلاشیاندا تێپەڕی بە سەرعی تێدەپەڕی، ئەوە بەبێ دەنجی بزانە کە ئەتۆ ئەهلی تەقوای، بزانە کە ئەهلی تەقوای. ئەو دووبارە دەکەمەوە، ئینسان چۆن بزانێت کە ئەهلی تەقوایە؟ کاتێکە ئەو شوێنانەی کە خوا تەبارەک و تەعالا پێی خۆشە ئینسان عەبدی خۆی، بەندەی خۆی تەواجودی لێ هەبێ، بە نمونە مزگەوتەکان کە خۆت بینی 5 فەرزە نوێژی جەماعەت لە مزگەوتەکانی، غیاباتت نییە و دڵت وابەستەی مزگەوتەکانە، وەکو پێغەمبەری خوا عەلەیهی سەڵام دەفەرمێ وەڕەجوڵ قەلبه متعلق بالمەساجد. يعني چی وەڕەجوڵ قەلبه متعلق بالمەساجد؟ وەکو کەئەنەما کابرا بە مزگەوتێ هەڵواسرا بێتن، کە کەسێک بە مزگەوتێ هەڵواسرا بێ ئەسڵەن هەلێ ناکرێتەوە لە مزگەوتەکە، هەر پێوەی دەمینیتەوە. یعنی دڵت وابەستەی ئەو مزگەوتەی بێ، ئەو نوێژەی دەچێ دەرەوە، یعنی ئینتیزاری نوێژەکەی دیکە دەکەی تا دەچێەوە مزگەوتێ. و شوێنی مەسەلەن دەبینی نەخۆش، سەردانی نەخۆش، سڵح و مەسلحات، سەردانی خزمان، ئەوانە هەموو ئەو شوێنانە خوا تەبارەک و تەعالا
پێی حضورت هەبێ و پێی بتبینی لێوێن دەرێ. ئەها لە فەرمودەیەکی قودسیدا هاتووە لە ڕۆژی قیامەت. خوای گەورە تەبارەک و تەعالا دەفەرمێ عەبدی من نەخۆش کەوتم بۆ سەردانت نەکردم. کابرا هی کەچی لە خۆ دەبین دەڵێ یا رەب العالەمین ئەتۆ چۆن نەخۆش دەکەوی تۆ نەخۆش ناکەوی دەڵێ فڵانکە عەبدەی من نەخۆش کەوت فڵانکە موسڵمانە بۆ سەردانت نەکرد. ئەوەندە گەورەیە سەردانکردنی نەخۆش. برسی بووم بۆ نانت نەدام خودایە تۆ خۆ نان ناخۆی برسی نابی فڵانکە موسڵمانە لە تەنیشتە تۆ برسی بوو بۆ هاوکاریت نەکرد. ئەو شوێنانە پێیان خۆشە خوا پێی خۆشە کە ئەتۆ حضور و تەواجودت هەبێتن. ئەو شوێنانەی کە خوای گەورە تەبارەک و تەعالا پێی ناخۆشە کە ئینسانی ئیماندار موسڵمان ببیندرێ لەوێن دەرێ حضوری لەوێن دەرێ هەبێ وەکو بەبێ ئیشی زۆر چوونە بازار و ڕاوەستان و پیاسەکردن و دانیشتن لە دوکانی خەڵکی و بۆ کابرای دوکاندار تەبیعیە ئیشێتی لەوێن دەرێ ئیشێتی بەڵام ئەو بزانن یعنی خراپترین شوێن بازارەکانن خۆشترین و چاکترین شوێن مزگەوتەکانن. بەبێ ئیشی مەچوو لە سەر فەرعان ڕاوەستی مەچوو لە بازاری ڕاوەستی مەچوو بڵێ وەڵا با پیاسشی لە بازاری بکەم. ئەو شتانە ئیتونین ئیمن نین هی خەڵکی مولتەزیم نین. ئەوجا تووشی هەزار و یەک گوناه و تاوان دەبی لەو بازاڕی. قمارخانەکان کافتریاکان مەیخانەکان مەلهەکان هەر کەسێک خۆی لەو شوێنانە بینیۆ بزانە کە لە تەقوا مەحرومە. خوای گەورە بە قسمەتی نەکردووە. ئەوجا خۆشەویستانی خۆم پێش بێمە سەر هەڵوەستەکردن لەسەر هەندێک بەرووبوومی تەقوا بەرهەمی تەقوا. تەقوا چۆن دروستە بێت؟ تەقوا بە ڕۆژێک و دوو ڕۆژان دروست نابێت. تەقوا بەردەوام و ئیشی بەردەوامی دەوێت. من هەموو جارێک تەشبیهی دەکەم بە ئیشی مێشە هەنجوین. مێشە هەنجوین بە ڕۆژێک و دوو ڕۆژ ئەو هەموو هەنجوینەی دروست ناکاتن. تەماشا دەکە ئەو هەموو گوڵانە دەکا ئەو گوڵ بۆ ئەو گوڵ بەس تەماشای مێشکن کە ئیش دەکاتن ماندوو نابێ چەند گچکەیە. بەڵام لە مال لە ئیش و لە جوهد سەرفکردنەکەی بەقەدەر دەیانی وەکو منوت و ئیش دەکات. بە هەزاران گوڵ بە سەدان گوڵ تاوەکو هەندێک ڕەواقەی هەنجوینی دەست دەکەوێتن. تەقواش ئاوایە. ئەگەر بتوێ ئەهلی تەقوابی دەبێ عیبادەت و خواپەرستی جۆرا و جۆرت هەبن و بەردەوامیش بی ئیشیان لەسەر بکەی ئەوجا هوردە تەقوایەکە دروست دەبێ بە ئیلتیزامی مزگەوت تەقوا دروست دەبێ بە قورئان خوێندن دروست دەبێ بە سەردانی نەخۆش دروست دەبێ بە هاوکاری فەقیر دروست دەبێ بە سەلامکردن لە خەڵکی دروست دەبێ و بە ڕۆژوبوون دروست دەبێ و بە زەکاتدان دروست دەبێ بە خێر و سەدەقە دروست دەبێ بە ڕووخۆشی دروست دەبێ لەگەڵ خەڵکی ڕوود خۆش بێ بە غەیبەت نەکردن دروست دەبێ بە بوختان نەکردن دروست دەبێ بە قسەی خۆش دروست دەبێ کەواتە بە چاکەکردن لەگەڵ خێزان و ماڵ و منداڵت دروست دەبێ بە چاکەکردن لەگەڵ جیرانی دروست دەبێ کەواتە ڕێگاکانی دروست بوونی تەقوا زۆرە. ئەو تەقوایەکە تۆ ئەو ئیشە چاکانە دەکەی هوردە وەکو هەنجوین لەسەر یەک کۆ دەبێتەوە تەماشا دەکەی کاتێکی وەخۆت دەیتەوە بووە پیاوێکی ئەهلی تەقوا ئافرەتێکی ئەهلی تەقوا خوای گەورە لەوانەمان حیساب بکە یا رەب العالەمین. ئەوجا خاڵێکی دیکە خۆشەویستانی خۆم کە بۆی کە سوودمەند بین لەو تەقوای کە باسم کرد دەبێ پێ بە پێی پێغەمبەر بێ عەلەیهی سەڵات وسەلام بە گوێرەی سوننەتەکانی پێغەمبەری خۆشەویستمان بێ عەلەیهی سەڵات وسەلام بۆی کە تووشی ئیفرات و تەفریط نەبین تووشی زێدەڕۆیی نەبین و تووشی ئەوە نەبین کە غلو بکەین لە دینداری و لە موسڵمانەتیمان یان کورتی تێ هەڵێنین و کەم تەرخەم بین و بڵین بە تەمای و کوردەواری خۆمان نیشتێ لە ئیمانێ نەگەڕین. بینێت چەند شوێنەواری تەقوا یانەوەتە خوای پەروەردگار لە چۆن باسی تەقوای کردووە لە قورئانی پیرۆزدا لە سوورەتی ئەلبەقەرە ئایەتی 48 خوای گەورە دەفەرمێ واتقوا یوما لا تجزي نفس عن نفس شيئا ولا يقبل منها شفاعة ولا يؤخذ منها عدل ولا هم ينصرون. تەقوا بە کۆمەڵە مانایە کاتووە لێرە کەلیمەی تەقوا ئەوە هاتووە دەڵێ بترسن خۆی دائیمەن ئینسان ئەگەر ترسا حەزەر دەکا احتیاط دەکا. خوای پەروەردگار دەفەرمێ بترسن لەو ڕۆژەی کە هیچ کەس وەبەر هیچ کەس ناکەوێ هیچ کەس فریای هیچ کەس ناکەوێ هیچ کەس ناتوانێ تکاکار و شەفاعەتکاری هیچ کەس بێتن ولا يقبل منها شەفاعە تکاکاری و شەفاعەت قبول ئێستا لێرە بۆ نمونە لەو مەقەڕەی لەو مەڵبەندەی لەو
وەکو بڵێ مزگەوتەی لەو قاعی لە هەر شوێنێکی کە تەماشای دەکەی بتوێنە فەرێکی محاسەبەکەکەی هەشنۆدەت کاکاری لۆ پەیدا دەبێت کاکەت خوا لێی گەڕا عەفوی کە و وازی ئەو جارێ خاتری مە مامۆستا و ئەوە لە قیامەتێ نییە. ولا يقبل منها شفاعة شفاعەتی کەس وەرناگیرێتن و قبول ناکرێت ئیلا ئەگەر خوا ئەمری لەسەر بێت. کۆمەڵە خەڵکی کە شەفاعەت دەکا کە دەڵێن بۆ نمونە ئیمانداران شەفاعەت دەکەن، پیاو چاکان شەفاعەت دەکەن، شوهەدا شەفاعەت دەکەن، پێغەمبەران شەفاعەت دەکەن عەلەیهیمو السەڵات وەسسەلام، سدیقین شەفاعەت دەکەن و بە ئەمری خوایە، خوا ڕێیان پێدا دەڵێ فڵانە سن فەورن شەفاعەت بکەن بۆ کۆمەڵە خەڵکیشی. بەڵام هەر ئاوە لە خۆڕا کابرا ببینی وەڵا برادەرە و دۆستە با بچم شەفاعەتی بکوم شتە نییە. ولا يؤخذ منها عدل و مقابلی لێ وەرناگیرێ کابرا بڵێتن خوایە ڕزگارم کە هەندە پارەی دەدەم یان فلان کەسی لە زیاتی من ببە دۆزەخ، ئەو شتا لە نییە. ولا هم ينصرون و ڕزگاریان نابێتن. ئەو جا خوای پەروەردگار لە سوورەتی هەر لە سوورەتی ئەلبەقەرە لە ئایەتی 203 دەفەرمێ واذكروا الله في أيام معدودات، باسی دەکا باسی حەج دەکا و باسی ئەیام التەشریق دەکا، یعنی ئەیامی معدودات 13 و 14 و 15 یعنی ئینسان ذکر و ویردی خوای پەروەردگاری تێدا دەکا، تەهلیلاتی تێدا دەکا، تەحمیداتی تێدا دەکا، بە تایبەتیەوە لە کاتی ڕەمی جەمەراتە کە ئینسان ئەلەوێن دەرێ دەمێنێتەوە. فمن تعجل في يومين فلا إثم عليه. دەفەرمێ ئەوەی کە پەلەیەتی بگەڕێتەوە بۆ ناو ماڵ و منداڵی خۆی کە دوو ڕۆژ ڕەمی جەمەرات بکە بڕوا ئینتیزاری ڕۆژی سێم نەکا، بەڵام بە شەرتێکی پێشەوەی کە ڕۆژ ئاوا بێتن دەبێ ئەو شوێنەی بەجێهێشت بێتن بۆی کە ئەگەر ڕۆژ ئاوا بوو دەبێ بمێنیت و ڕۆژی سێمیش بەردەکان باوێ. ومن تأخر فلا إثم عليه لمن اتقى، یعنی ئەگە سێمیش بمێنێتەوە هیچ گوناه و تاوانێک نییە، مانەوەش خێرترە و خێر و سەدەقەی زیاترە. دەفەرمێ لمن اتقى واتقوا الله واعلموا أنكم إليه تحشرون. لەخوا بترسن، حیساب بۆ خوا بکەن و بزانن یەقینتان بێ کە دەگەڕێنەوە لای خوای پەروەردگار بۆ حەشر و حیساب و محاسەبەکردن. ئەو جا خوای پەروەردگار تەبارەک وتەعالە لە سوورەتی ئالی عیمران ئایەتی 102 دەفەرمێ يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. أي خەڵچینە لەخوا بترسن، حیساب بۆ خوا بکەن، حیساب کردنێک کە شایستەی خوا بێ. واتقوا الله اتقوا الله حق تقاته، يعني حسابێک کە شایستەی خوا بێت، چونکە ترسانی ئێمە حیساب بۆ کردنی مە دەبێت لە قەدەر گەورەی و عەزەمەتی خوا بێت. خوای گەورە چەند گەورە و عەزیمە دەبێت ئەو حیساب بۆ کردنەی مەش ئاوا بێت، بەڵام واینە نا دەبێت چاو بە خۆمان دابژێڕینەوە. جاوجا دەفەرمێ ولا تموتن إلا وأنتم مسلمون، مەمرن بە موسڵمانیەتی نەبێ. یعنی بۆ چونکە خوای گەورە دەزانێ بۆ پێی ڕاگەیان ئەگەر بە کافری بمرین، بە منافقی بمرین، بە مشریکی بمرین، خوا پەناماندا و خوای گەورە بمان پارێزیتن، بە ئەبەدی لە ناو ئاگری دۆزەخدا دەبین و بە ئەبەدی لە ناو ئەزیەت و ناڕەحەتیەکاندا دەبین. بەڵام ئەگەر بە موسڵمانیەتی بڕۆین مەجالی لێخۆشبوونی هەر هەیە، مەجالی لێخۆشبوونی هەر هەیە. ئەو جا یەک شتی دیکە تەماشەکەن لە سوورەتی ئالی عیمران ئایەتی 131 خوای گەورە چی دەفەرمێ واتقوا النار التي أعدت للكافرين. یعنی چی؟ یعنی خۆتان بپارێزن لەو ئاگرێک کە خوای گەورە بۆ کافرانی ئامادە کردو. یعنی ئاگری دۆزەخ بۆچی ئامادەکراوە؟ ئەسڵەن بۆ کافران، بۆ منافقان، بۆ مشریکان. یعنی موسڵمان خۆت بپارێزە مەچۆ ناو ئاگرەی، کەواتە یەک شتێ دوو شتی لێ دەخوێندرێت. یەکەم ئەسڵی مانەوەی هەمیشەیی و هەتاهەتای بۆ کافر و منافق و مشریکانە لە ناو دۆزەخدا دەمێننەوە. بەڵام مانای ئەوە نییە کە ئینسانی موسڵمانیش ناچێتە ناو ئاگری دۆزەخ، بەڵام تێیدا ئەبەدی نابێ. خوای گەورە چی دەفەرمێ واتقوا النار، خۆتان لەو ئاگرەی بپارێزن کە شوێنی ئێوە نییە، کە شوێنی ئێوە نییە. واتقوا النار التي أعدت للكافرين، خۆتان لەو ئاگرەی بپارێزن مەچوونەکنەوە. ئەها جاری وا هەیە ولله المثل الأعلى، نمونەی هەرە بەرز بۆ خوای پەروەردگار. ئێستا بە تایبەتی دەبینی کابرایەکی پیاو ساڵح سجن دەکرێت، تاوانێک دەکا، دەیبەن دەگە مەشروب خۆرانی دەکەن، دەگە زیناکەرانی دەکەن لە سزنی، دەگە قاتیلانی دەکەن لە ژوورێ. کابرا زۆر بێزار دەبێ،
دێندا دەڵێن داواکاری تێدا وەڵای کاکە بەس لەگەڵاوانم ڕزگار کرد کاکە من پیاوێکی مسلمان و بەڵێ تاوانێکم کردو بەس وەڵاهی وەزم زۆر خراپە دەگەڵەوانە خوای گەورەش تەبارەک وتەعالا دەفەرمێ واتقوا النار التي أعدت للكافرين خۆ لەو ئاگرەی بپارێزن کە بۆ کافران ئامادەکراوە یعنی چی یعنی ئەگەر خۆت نەپاراست لەگەڵ ئەو کافرانە ئەگەر خوا عەفوت نەکات دەتباتە ناو ئەو ئاگرەی جا هەنجینە کەوەزەکەی دەزانی داخۆت چ باسە ئەوجا لە سوورەتی ئەنفال تەماشەی بەرووبوومی تەقوای کەین خۆشەویستانی بەرووبوومەکەی گەلێک زۆرە چونکە ئێمە باسەکە وەکو گوتم بەس هەڵوەستەی کورتی لەسەر دەکەین دەفەرمێ لە سوورەتی ئەنفال لە ئاەتی 29 یا ئەیها الذین ئامنوا ئەی ئەوانەی ئیماندارن ئەسڵی ئیماندار پێویستی بە تەقوایە دەفەرمێ ئین تتقوا الله ئەگەر ئێوە ئەهلی تەقوا بن کەواتە ئیماندارمان هەیە بێ تەقوا بەڵێ ئیمانداریشە بەڵام بێ تەقوایە ئیمانداری ڕاستەقینە دەبێ هەوڵدا ڕۆژ بە ڕۆژ تەقوای خۆی زیاد کاتن لەبەرەوە خوای گەورە لێرانە ئینی شەڕتیەی داناوە دەفەرمێ یا ئەیها الذین ئامنوا ئین تتقوا الله ئەگەر ئێوە ئەهلی تەقوا بن یەکەم شتستان بۆ دەکەم دەفەرمێ یەجعل لەکم فورقانە دەفەرمێ عەقڵێکی واتان بە قسمەت دەکەم بەسیرەتێکی واتان بە قسمەت دەکەم کە شتی لێک جیاکەن یعنی زەلامی ببینی دەیانناسی مەسەڵەن هەر يعني لە مەلامیح و لە دەم و چاو و لە حەرەکات و سەکەنات دەزانی داخۆ باید چەندیە ئەو جا لە قسەکانی کە کابرادێ قسە دەکاتن ئیمانێکی وات بە قسمەت دەکەم فترەتێکی وات بە قسمەت دەکەم بەسیرەتێکی وات بە قسمەت دەکەم کە چاک و خراپەکەی لێک جیاکە بزانێ داخۆ ئەوە چ کابرای کە ها زۆر گریا و پاڕا و ماڵم کاولو دەزانی کە پیاوێکی سەختە چییە پەرژینێکی قایم بێ و دەزانی ئیوا هەیە دەبینی شتێکە دەڵێ وەڵاهی ئەوە ڕاست دەکاتن ئەو بەسیرەتت پێدەدا خوای پەروەردگار تەبارەک وتەعالا ويكفر عنكم سيئاتكم ولا گوناهەکانتان خۆش دەبم سەیئات برایانی خۆشەویستم خوشکانی بەڕێزم یعنی گوناه گچکەکانن یعنی مادام ئەهلی تەقوای ها تەماشا کە خوای گەورە چ مەرتەبەیەکی بۆ ئەهلی تەقوا داناوە کابرا کە گەیشتە ئەهلی تەقوا ئەگە گوناهی گچکەشێ بن خوای گەورە چاوپۆشی لێ دەکات لێ ڕۆژ دەکاتەوە بۆ لەبەر خاتری تەقواکەی کەواتە تەقوا شتێکی زۆر گرینگە ئەها خوای گەورە لە مەسەلەی سەربڕینی حەیواندا قوربانی پارەی زۆر سەرف دەکەی لن ينال الله لحومها ولا دماء ولكن يناله التقوى منكم ما بستي او نيته او گەورەی و عەزەمەتەیە کە بۆ خوای دادەنی ئەو ترسەیە کە بۆ خواتێ خوای گەورە ئەوی مەبەستە دەنا ئیشی بە گۆشت بە ئەوەی نییە تو کە حەیوانی سەر دەبڕی کەست بینی و بڵێ وەڵا هەندەی بۆ خوای دانێن تەبارەک وتەعالا نا بەس خوای گەورە تەبارەک وتەعالا ئەگەر ئەتۆ نیەتت خاڵص و ساغ بوو بۆ خوا هەموو حەیوانەکەی بە پێستەکەی و بە قۆچەکانی و بە حتا بەو پیسایی کە لە ناو وەرگەکەشدا کە کەس ناوێتن خوای گەورە بۆت دەخاتە سەر تەرازووی چاکەکان و تەرازووی حەسەناتت ئەو جا دەفەرمێت چی وەیەغفر لەکم و لێشتان خۆش دەبم یعنی یەک شت زۆر گرینگە ئینسان بیزانێ ئینسان مەهما ئەهلی تەقوا بێ نابێتە مەلایکەت کەم و کورسی و کورتوکاڵی هەر دەبن کەواتە مانای ئەوە نییە فڵان کەس گوناهێکی کرد ئەوە تەواو لە دایرەی تەقواداری و موسڵمانێتی و دینداری فڕی دەینە دەرێ چونکە ئایەتەکە وا نافەرمێتن ئایەتەکە وا نافەرمێ ئایەتەکە دەفەرمێت چی ئین تتقوا الله ئەگەر ئەهلی تەقوا بن يجعل لكم فرقانا ويكفر عنكم سيئاتكم لە گوناهەکانتان خۆش دەبین کەواتە کابرا ئەهلی تەقوایە لەبەرەوە گوناهیشی کردوون خوا لە گوناهەکانی خۆش دەبێ وەیەغفر لەکم و لێشتان خۆش دەبین ئەو جا خوای گەورە دەفەرمێ والله ذو الفضل العظيم خوای گەورە خاوەن بەخششێکی زۆر گەورەیە یەک خاڵی دیکە کە زۆر گرینگە خوای گەورە تەبارەک وتەعالا دەفەرمێ لە سوورەتی التەوبە ئایەتی 119 يا أيها الذين آمنوا اتقوا الله وكونوا مع الصادقين أي إيمان دارنا لخواترز بن لقل راس قويان دابن يعني إنساني إيمان دار هي خوي بإيمان دار دزام لقل دروزنانش دا بلي أمره أو خلقي كإنتماء كردو بو أحزاب علماني كأحزاب علماني أساسا بو أي دروز بون كشريعة إخوان رشكاتوا باوريان بحاكمية إخوانية باوريان بشريعة إخوانية ئەوانەی کە خۆیان بە مسلمان دەزانن ئەوانەی کە خۆیان بە دیندار دەزانن ئەوانەی کە بە ڕۆژوو دەبن ئۆتۆماتیکیەن پێچەوانەی ئەو ئاەتە هەڵسوکەوت دەکەن لەگەڵ خەڵکی درۆزن و سەختەچیدان خوای گەورەش پێمان دەفەرمێ یا ئەیها الذین آمنوا اتقوا الله وكونوا مع الصادقین لەخوا بترسن و لەگەڵ ڕاستگۆیان دابن
ئەو جا ئاخر ئایەت خوای گەورە تەبارەک و تەعالە مەعیەتی خوا لەگەڵبوونی خوا ئینسان بە تەقوا و دەستی خۆی دەخات، یعنی خوات لەگەڵ دەبێت، یعنی تەشبیه نەبێ وەلیلله المەثل الأعلى ئەتو ئۆتۆماتیکیان تەماشەکە، یعنی بچی هەر شوێنێکی حەسانەیەکی گەورەت هەبێ، ئێستا بینی پەرلەمانتارێکە حەسانەی هەیە کەس ناوێری تێداخولی بکاتن، یعنی هیچ یاسایەک نایگریتەوە ئیلا دەبێ حەسانەکەی لێ بسەندرێتەوە، کەس ناتوانێت شڕتەیەک ناتوانێت ئاسایشێک ناتوانێت دەستگیر بکات، بۆی حەسانەی هەیە دەبێ حەسانەی لەسەر لاسێ. ئەو کەسێک کە ئەهلی تەقوایە ئەو حەسانەی بۆ دروست دەبێت لای خوا، خوای گەورە لەگەڵی دەبێتن. دەفەرمێت چی لە سوورەتی النحل آياتي 128 إن الله مع الذين اتقوا والذين هم محسنون. خوای گەورە لەگەڵ کەسانێکدایە کە ئەهلی تەقوان و کە چاکەکارن، کە خوات لەگەڵ دابوو مەعیەتی خوات لەگەڵ دابوو هەموو دنیا دەژت بێ ناتوانێت هیچ لەگەڵ بکاتن. یا ربی خوای لە تەقوادارانمان حیساب بکەی و عاقبەتمان خێر بکەی و سەربەرز و سەرفرازی دنیا و قیامەتمان بکەی تا حەڵقەیەکی تر بەخوای پەروەردگارتان دەسپێرم. وەسەلام عەلەیکم وەڕەحمەتوڵڵاهی وبەرەکاتوه.